وعجبا واللە جێگای سەرسوڕمانە، جێگای تێڕامان و ئەسەفە خەڵکانێکی موسڵمان ئاهەنگ بگێڕێ. بۆچی کە ئاهەنگ بۆ دەگێڕی ساڵێک لە تەمەنت کەم بۆتەوە؟ واللهی ئەوە ناحاڵی بوونە، ناحاڵی بوونە بەڕاستی. یعنی چۆن ئینسانی عاقڵ دڵی بەوە خۆش بێ کە ساڵێک لە تەمەنی کەم بۆوە، بەرەو مردن ڕۆیشت؟ چۆن من دڵم بەوە خۆش بێت ساڵێک لە تەمەنم کەم بێتەوە؟ چونکە حیسابکردنەکەیان عەکسیە، بە عەکسەوە سەیری قەزیەکە دەکات. یعنی کە تۆ وا حیساب دەکەی هەر ساڵێک تازە دێ ساڵێک لە تەمەنی تۆ زیاد کات، وڵا خۆش تەواو. من کە پار عمرم دیاری کرابێ 6 ساڵ بم، ئێستا ئەم ساڵ ساڵی 2020 هات، ساڵێکی تر خرایە سەر تەمەنم، دەبمە 51، دەبمە 61، ساڵێکی تر دەبمە 62 ساڵ. خۆشەوە هەر زۆر مای دڵخۆشیە، بەس تۆ ساڵ بە ساڵ لە تەمەنت کەم دەکە. یعنی عەدی تەنازولیە، دڵت بەچی خۆش؟ ئەوە کە هەندێک کەس هەر دەچێ و حەفلەیە و تێکەڵیە و هەڵپەڕکێ و دڵی بەوە خۆشە ساڵ تەواو بوو، ساڵی تازە هات. چیت ئەنجام داوە لە ساڵی ڕابردوو؟ دڵت بەچی خۆت خۆشە لە ساڵی ڕابردووت کە کردوت؟ بەچی؟ یانی بەچی دڵت خۆشە کە ئێستا ئەم شەو بگەڕێتەوە لای خوا؟ یعنی بەچی دڵت خۆشە؟ چ کارێکی زۆر مهمت ئەنجام داوە سەرت بەرز کا لای خوا، لە جەهەنەم ڕزگارت کا؟ چیت ئەنجام داوە و بە ئومێدی چیت لە ساڵی تازەدا بیکەیت؟ یعنی بۆ دڵت خۆشە ئەوەتە هەر سەرەتای ساڵەکە بە هەڵپەڕکێ و ڕەقس و سەما و تێکەڵی و گوناه و تاوان ئیستیفتاحی ساڵەکە دەکەیت و پێشوازی لە ساڵی تازە دەکەیتەوە؟ جا سەرەتای ساڵەکەت مەعسیەت و تاوان و گوناه بێ، ئەی دەبێ نیهایەتەکەی چۆن بێت؟ بە ڕەقس و سەما پێشوازی لێ دەکەن، بە ڕەقس و سەماش کۆتایی پێدەنەوە. دیسان ساڵێکی تر لە ناوەڕاستیشی زیاد دەبێت چ ڕوو بدە؟ ئەی ئەوانەی کە بە عەقیدەوە دەیکەن، ئەمە ساڵی لەدایک بوونی عیسای کوڕی مەریەمی کوڕی خوایە، عیسای کوڕی خوا، ئەوە کوفرە والعیاذ بالله. عیسا لای ئێمە عەبدی خوا، لای ئەوان کوڕی خوایە و مەریەم ژنی خوایە. ئێوە کوفرە کاک. کەواتە ئاهەنگ بەچی دەگێڕیت و دڵت بەچی خۆشە؟